ئەوەی کە یەکێتی و پارتی سەرەنجام ناچار بن حکومەت پێک بێن ئیلا لە ژێر فشارەکانی بەغا، فشاری ئێران، فشاری تورکیا، فشاری ئەمریکا. ئەمانەش خۆیان لە ناو خۆیانە موشکیلاتیان هەیە. عێراق لەگەڵ ئەمریکا هەم مشکلەی هەیە لەسەر هێزی چەکدار لەسەر ڕێکخستنەوەی ماڵی شیعە لەسەر مەسلەی هێزە لایەکانی ئێران لەگەڵ تورکیا کێشە هەیە لە ناو خۆی ئەحزابەکانە پارتی لەگەڵ مەجموعەی ئەحزابی شیعە دەستی تێکەڵە کە یەکێتی نیەتی، یەکێتی لەگەڵ مەجموعەی هاوپەیمانی هەیە کە پارتی نیەتی، ئەمانە هەوڵەدەن هێز بۆ خۆیان کۆکەنەوە، بە بڕوای من تا ئەمە لە هاوکێشێکە مستەقر نەبێ ئەمانە ناتوان ئەوە دروست کەن. وەختێ ئەمە دروست نەبێ کەوایە کێشەکە بە تەنیا پۆز نییە، پۆز وەختێ دێتە ئاراوە کە ئەمانە بڕیاری پێکهێنانی حکوومەتێکیان هەبێ لانی کەم لەسەرەوە چونکە ئەو حکوومەتێک کە ناوی حکوومەتی هەرێمی کوردستانە و ئێستا حالیەن کاربەڕێکەرەکەی سەرۆکی ئەنجومنی وەزیرانەکەی کە مەسرور بەرزانیە لەسەرەوە پێگیە بە تەوافق پێگیە هیچ کاتێ ئیدارە و مەسەن دام و دەستگا چەکداریەکانیان کە خۆیان پێڵێن هێزی پێشمەرگە ئەمنیەتیان ئیقتیسادیان کۆمپانیاکانیان هەمووی خۆ هیچی تێکەڵاو نەبوو هەریەکە لە شوێنی خۆیەوە ئەکەونە گۆڕینەوەی حسە ئەو لەوێ چ دام و دەستگایەک نفوزی یەکێتی زامن کە ئەوانش لێرە لە سلێمانی بۆ پارتی زامنەکەن لەسەر ئەساسی ئەمە پۆستەکان ئەهمیەتی هەیە یعنی مەبەستمەوەیە کە یەکێتی ژێ بۆ خۆی لە تەقسیمی بودجەی هەرێمی کوردستان لە مەسلەی دەستڕۆیشتن لە پەیوەندیە دیبلۆماسیەکان لە مەسلەی دەخاڵەتی بۆ بزواندنی هێز کۆکردنەوەی هێز ئیمکانات ئەمانە هەیە بەڵام سەرنجام قەزیەکە ئەوەیە کە ئەبێ ئەوزاعێ بێتە پێشەوە ئەم دوو حیزبە لە لە ژێر سایە هاوکێشەیەکی سیاسی تەوازنی هێزی عێراقی ناوچەیە ئەتوان ئەمانە تەوافق کەن لەسەرەوەی کە یا ئیجبار بن یا ناچار کرن بەوەی کە حکوومەت پێک بێن و لەو حاڵەتەشا بە بڕای من تەنازول تەن لە هەرێکیشانەوە پێشبینی کراوە ئەم پارتی و هەتا ئێساش وا بووە هەر کاتێ انتخابات کراوە ماوەیەکی قانونی چەند بەرابەر تێپەڕیوە دوای ئەوە لە ژێر فشاری ئێرانە لە ژێر فشاری ئەمریکایە لە ژێر فشاری تورکیایە هاوکاری لە ژێر حکوومەتی عێراقا ناچار بوون ئەمانە پێک بێن و هەر یەکشان تەنازولی کردو بۆ تر ئەو ئەم پۆستی یاوە بۆ ئەو پۆستی یاوە بۆەوە معلومە لە نێو خۆشیانە کوردیانە بە عرف ئەم سەرۆکی پەرلەمانە و سەرۆکی حکوومەت و ئەم وەزیر بۆ ئەو وەزیر ئەوە زۆر لە مەسەلەکە ناگۆڕێ.